اردوگاه ها دهاتینه دابش کرن از ده دستپیکش مامستا دکتر عبدالباسط سیدا دستپیکم و مبو هر مامستا که از نابینا 10 دقیقه حتی چارکه که درستایی 10 دقیقه تایم بس از شیم چند دقیقه تجاوز تدا بکم از حس که هین آخفتین خدوان ویدمی دا رگ بیخن از دستپیکش دا خازش مامستا دکتر عبدالباسط سیدا بکم که بابتی وی لسر رول صلاح الدین ایوبی ده آواکرن و برفره کردن دولت ایوبی و ایگرتنا ویدایه دکتر توشه کرم بکه و هر جاره کم بسیاره کبد از برا آراسته جنابی تکه من بجد ده کرم که و پشتی اویجیک مدیازوی بجم کم ده هنک بسیاره محدود وارگیرین از پشکا تفصیل دستر به مسئله آخرم فرمو مستر سپاس گلکی و سپاسی خوشک و برایان زانکوی ازا خود کم و وقت بیشن مرکزی او سنتری لیکولینیت کم و آمادانی بریز تبدأ ما بس همه يعني چمام صلاح الدين نقاند يعني نقوم جانا جي وقتها قم مرا بري خد دلي كولينا كيف يعني غايتك جاهية الشكاي يعني بما روشها صلاح الدين وكسايتياوي وشلو قداسر هفدو وشلو يا قوناغا كي يعني إيلو جي قم هنكي لسرونين از بيجم مني قالك جي في دبكه قالك جاري تبي رامد صالاني حفتي واند شخبري وقت بیشن خندوان و روشنبیل ما کرده مارکسی بولینی بود مثلا کسایتی مرول ندای بیتر ما سر کار توایی و ای پارتی و ای دنوان شکل کرد بس بم کسایتی جی کیوانی تایبتی هیه يعني أنا صلاح الدين وقتها تبي بينا وقتها كند قريب وجلاي مهاجرة كي أما بيجن قهاتية لتكريتي لشخل ورد إجدايق بويه مثلا بغداد او بهروز شخو او قالكي خويات كدوسي هفدو بن وقتا قواني چه بويه دوي قوناغي دساغيا خده وقتا قو چونه بعلبك وچوي شامي وچوي مصري وقتا قو چوي رحمتي جي عمري 56 ساله يعني نمزن صلاح الدين لبري ديسي جي دولتك آواكر تبالا خبديه قو امي بيجي كردستان حتى ليبيا واند شو مثلا ج مصري حتى يمن دشو يعني افايات في مرة السرب سكنه راس ظرف ايه اوبجكتيف وهناكي الي كاريا صلاح الدين كرن لبلد الشنويني تايبت هبون حتى جاوي قوناغهان يجاجلوما ما اب مساله مدى يعني خاص از السرب سكن هناكي بري دمك روشيبونا رحمتي مال مصطفى برزاني للسويد شكر صدوا بصاليا يعني روشيبوناوي يعني دورتش ما اب مسألة اني مقو از جارنا جوان بهب دورة بيفن راس دولة صلاح الدين شكر قال لك يمزن بو تشيك بو لبلي سر روشا كسايتي بمره هناكي بسكنه شرط يقول همبري برزاني بمش شرطك قال لك زحمت بون بري خدا كي جان دريد هاد قرتن ايه صلاح الدين بمش شرط هناكي بيرر راح تربو يعني راس دولة قال لك يمزن شيكر وبزوب سرجكت لبلي شرط زعيبو يعني آلي ويكرن صلاح الدين وقتها قوهات أم قصانن قو خلافة عباسي قال لك يقلسبو يعني فاطمي وشاغي در كتبو صليبي هنكي هاتبون لدبري دخستن قال لك جيا بقرن ومثلا صليبيا جي وقت دولتي أوروبا إيه غربي أنا كاجي مربيني شعبي شعب قلت شلو كارن يعني تأثيره لسر منطقي بكن وسياسته منطقي بتحديد بكن ويقع بيجي بما روش نقل لك يشولو جدا تربو صلاح الدين وقتها قلت شيبو أو تاكليه واني زوجو بعماد الدين زنكير دركت وعماد الدين وقت مسألة خويات كوي شغي بروجي وان هبون سلجوقي وان دو خصن زاني بو حكومة قلسة صراع دو أورتا وان و بويهيين بعربيها كمرة بيجي خليفة أو تانين جهجي سلجوقي تانين جهجي كرد تانين جبوجو كارب خوب باريس معناه خوي شاغي روش قال لك إنها تبو قارتن يعني إيروجي تركي وإيران الدبرين يعني ويش بري صفوية وإيدن وان جيجو هذا وقت قال لك كنا يعني متش نبي ساندن يك وقتها بخوا ذكر دور السرب سكنه صلاح الدين بمشروعه
سني دسبيكر مثلا قوتي بدن سنيتي ونا مشروعي بو مشروعي عماد الدين زنكي بو بيتاليا لايوي نور الدين خوياتك مسألة مذهبيجي مسألة ايديولوجي بو مسألة تشلو بيخلكي بدا سر هفدوتي وان قرنبك بعربيت بيشد العصب ومسألة قدسيجي وقتها أمي قدسي بالسنين أنا جيت تبيني نفسها بروباغندا دبي وتشلو ومي كارب بسركب بو شوي هان وقتها آبي وي شيرغو وان وقتا نور الدين ويدشين مصري جبو مسألة آليكاريا شاور بك قديس بقر وزير شاور جيوه شغيتي كليه بصليبيار هبون ديس السياسة بو أريج آليكي دولة فاطمية ولدجي صليبياي اللي بلد مرة وان ربو وشاور جي خويات كيف يمكن شيرغو وقتا تشوي معني أخو إيرو مشروعك هي قد خوازق يعني دولة عباسي سني ببن ويدا ودولة عباسي جي قلس ويقافي معني خوكين وسلجوقي بالسين المصري يعني فكرة هنا كي أبو مسألة صلاح الدين وقتها قدر وقياوي قناغة هان يعني بما تشتن شخصية صلاح الدين ذهبون يعني يكجي قهدانك باش پرورده کرن چه دواره لشکری ده جعالی دند دواره دینی و شریعت و تصوف و ايدن وان بون شخو صلاح الدين امزانم بيك ومثلا مذهب الشافعي بو مثلا اشعري بو هناكي نزيكي تصوفي بو مثلا عبد القادر جيلاني وان يعني حتى غزالي يعني هاي ويجفان مثلا شاهبو لبلي صلاح الدين دردورا خود قلكي مقاتبو وشي ورداري ويني قو كاربن آليكاريا وي بكن قو والوان قو داري جيتكر يعني يك جوان القاضي الفاضل مثلا أو بن شداد يقو تاريخاويني بيساندي أصفهانية هناك وقت بيجن زانه كرداج فيدج كردستاني جي بيرچوبون وانجي آليكاري كر شان دوباوي خوان قو أوجي آنين لجم خدانين دمال باتي تجي خويات كباوي وي يعني بحكمت بو دور دديت آبي وي شيرغو بيتر واري لشكري بو بلانسا هاني صلاح الدين ليه مقاتبو قال لك بلانسا هندوري جباتي زاني بو بلانسا دانو سندنا جدر برا اري خليفه عباسي شقيسي قلس بولي بلا صلاح الدين تم دخصق شرعيه تاقش ويدا بستينه يعني جبر مسألة شرعيتي جو كارب جو هناكي بمشي دعيني وقت جي تكديه خو بخليفه فاطمي رجي قد نذكر يعني بالانس او مسألة مذهبية عشق لجموي قال لك ندادو مسألة أمي بيجن إسماعيليين شخو فاطمي بيتر إسماعيلي بون ياجي أمي بيجن سنين عباسية لبلي يعني صلاح الدين بيتر أو شرعيتها هاني وحريص بوجي وقتها تشخي يسيب سرد كد دبي جو شرعيتها خليفة عباسي جو هناكي بستين أزم كورتيد بيجي مقود جبر مجال قال لك طنجة صلاح الدين قوتا خني عسكري لشكري جيب كارتاني لبلي قوتا نرم جيب كارتاني وقتها لازم با وقتها تكليه دبلوماسي مثلا دياري قد شاندن دانو سندن حتى بدشمني خور ذكر بصليبيا وبايدن وار ذكر دهندري اف مثلا ميرك جو اليكارياوي تكرن او جي بزحمتيك مزن بواردك شان جبر او امكانتنا بو جيشك مزن قارب حاضر بك وجيشك تشغله يتنا بشغيني واري لشكري لبري وبان ميركار وبقر ووان بدا سر هفدود وقتها موسماد وفقريانا جارا عاجزبونك تشيد بو فدقريان او اداره هاني يعني شخصك بتحمل بو بصبر بو حطاقو او ددان سر هفدو قال لك جرين قلت تشتك شخر ندخست يعني صلاح الدين انا قال لك بيجن بوقتها قمريه تقريبا بريد خزاناوي دي تيرا كفني وين اذكر خوشك يعني بالا خبدني ابقى وقتها هان اكش الجم يعني نمونيك داخل كي وقت مسألة باقش شلو ما حرمتك ويني تايبتها بو مير خاصيه خوشي مير بو يعني وقتها قلت كت شراده او بخجي اللي صار بشتا حسب خود نافوان دايو اريجتك والحطين وغيني حطين وايدن يعني حما كار ذكر لبلي كاري وقت بزانا وامي بي علماء الدين وامي بيجن هناكي افشي ورداري ويني نيزيك قال لك الوان مقاتبو
بخد بيجن بمصر من نبشوري خوتني فكريه مبقلما القاضي الفاضل فكريه يقو مستشاري قالكي وين نزيك بو قاضي الفاضل شي قيقيات كدديت يعني شخصيات كاريزماتي صلاح الدين ده هي صلاح الدين كارب مسألة ببسري ووقت بتشتك ليه مسألة صلاح الدين يعني أنا قالك جاني بحث كن دولته كرديبو ياجينا دولته وقتها مرة مسألة دولته أو خاصة بشتي بيمانة واستفالي أوان قول هبدو كرن يعني أو شرعيات إعلان نكر شرعيتك سر بخي اللي بلي تم بخليفة عباسي بقود هاد قريدان اللي بلي حكم فعلي ويبو أو منطقة جغرافية يقول لي حكم ذكر نقو كرتني تدبون يعني عرب بون وترك بون ووقت بيجن فارس بون يعني بيتر مسألة بسلمانتي بو مسألة ضد هادو ده استراتيجي راس اعتماد لسر أيوبيا بيتر ذكر زاريوي وبريوي وإيدنوان اللي بلي يعني كسندنشي هبون قد كتنا مسألة دقو آلي كارياويت كرن نظام حكم قد مشان صلاح الدين يعني هنا كي تدخلت التفصيلات وانت نذكر يعني بيتر وقت بيجن نظامك حكم مصالحاتي انا بيجن وقت فيدراليتك وهنا كي قلت لي بلي بلكي ابايا دور بو بروبلم جبر بشي قو صلاح الدين صلاح الدين شو روش قال لك هاد قهرتن يعني يكجي نخو يعني بيوكي خليفه به وكيل شو ناويبه بريوي مثلا دخوس زاروكي وي دخوستن او يعني مسألة طمايا حكموا ايدن ونما مسألة او شرعيتها قبري جهاد ذكرن ووقت بيجن دولتها خفرة ذكرن يعني هنا كي تشون آلي كاريج سلجوقيا خوستن حتى هنا كاجوان صليبيا خوستن لديجي هبدو شركرن حتى جلو ما دريج نكر انا دولتها ايوبي قش دسبيكي حتى تالي بلكي حفتي حشي صار وقتها قم معي عثمانيا بلكي نزيكي شخص صالي معي عثماني جي بلكي مرة وقتها كوتيد السكنة هناكي بلكي مثلا مذهب جي أو هناكي إيجو دراسات إسلامي وان بلكي خبران بيتر في مسألة هبه يعني وقت مقود صلاح الدين بلكي مذهبه شافعي بكارتاني شافعي جي بيتر جو خليفة في قريشي به اما حنفي تدي وقت مسألة نشرت قريشي بجانا درباز كذي مسألة ده سلطان سليم مزان بشي وقت داني امير المؤمنين وخادم الحرمين المقدسين بشيء وي اعتماد كر اوائل جم صلاح الدين تنبو يعني شلوما وقتها خلافة عباسي جي وقتها وقت بيجن هولاك وهات ووقت يعني كشت خليفة عباسي كشت ما مسألة شرعيته يعني أيوبيان نكاريبو بدأ يعني كرن قولا أم خليفنا وحقيد دسي مدي لبلي عثماني في مسألة الشغلي خاصة بشتي وقتها شالديران مسألة صفوية ودور وقتها زورا مماليكا جبر المصري وشغل الذي جاء عثماني كتنصرد كردستان جي وشغل أم دزان بي بلا وشغل بكرتاي أتخوازم بيجم كم از كرتاي خوازم بيجم واي دكتور نزار بما دقاقته يعني صلاح الدين بما او صفات خاص قتي تنبايا يعني مثلا ميرانية ميرخاصية زانبونة تيكلينة توازن حكمته يعني بما بلكي او ظرفه اي قوشي جيبون نكاريبو فايدة جي بكرة لبالي او صفة جير باش بون وظرف جهات ظرف جهات شخواب يعني نقطاك متخصص السرويجي بسكنهم مثلا قو إيل همبري وي مرن بدوها بدودة يعني آبي وي وقتها قو شيرقو وفادك بشي دمها أو دبو وزير بوقتها كرت ملكي صليبي اي قدسي دمره بخليفه اي عباسي اي فاطمي دمره دور نور الدين بخو دمره يعني ريجير بابو يعني تاني تاكيدي ما بعباسياره عباسي جي وشغي قلصبون شخوات فردا خوازم يعني نقطاك بيجم يعني بيشكي حكمت جي بلكي اعتبار جيتين دبيجن وقتها نور الدين او مجبور ذكر دقو دبيت خطبه بنابي خليفه فاطمي بالسكنينه صلاح الدين او توازنا قل جم هبو نتخست يعني بين فرا وهيدي هدي تالي المهم امر داغو نابي خليفه فاطمي هو قركم بيجن دوي حفتيد نقشكت خليفه فاطمي عاضد دوي شاغل نقشكت بشي حفتاك مرت شو رحمته
دبيجي صلاح الدين وقاضي الفاضل اللي هدور نشتنا صلاح الدين قوتي والله قم مزاني بايا وبشي حفتاكي بمره ما نابي يجي خطبيه النتاني قونا قوت نابي يجي خطبيه النانيا ندمر تدي وقت وسباس قال لك صاحب الشلا زور ممنون دكتور سلامت بي او تدا عندك مسج جهشت احتمال جهدار جيك او كربت شو انا شهر زايد هالبجاتنا شيرت كاردا سياسة نرمو ايجرتنو فانا از دي نيف دقيقة دا بتني ايك بسيارش بجمتا صلاح الدين شو و حيث صلاح ناوي ما امشين چی استفاده جبكين یا ما استفاده جكره یا نه هب كرتي سپاس قال لك يعني بما برسا قال لك دجي خديه تدي جارنا شيء متخوازن ايديولوجيا انا قال سروي قابي بطبقين صلاح الدين شما قومي نتفكري شما دولتك شكردار شي نتكر يعني او مسألة قومي نولو خرد بوك يعني راس ناكو كي هبو يعني انا دبيجن جارك شي وقتها شيركو مريكا كي بكن شوناي وزير وش غيد اورتا سلجوقيا وكرداده هنكي نخوشي شي بويه سلجوقيا يعني نقوي الشرق وتي امي خوبكشي لان امي بقر امي هرجي خو او هبون لبلي او ايديولوجيا قوميه النبو ايديولوجيا قد مشيا ديني بو شلون ما تدي انا مثلا مذهبي سني مثلا عثمانيه جاولي خبوي مساله قرت وبمصفوي جيبتها لي وقت افكر المساله شيعي او جي ايديولوجي بو مثلا صفوي وقتها از السنه ما معني ياخذ به او جيب برشاكش دوله عثماني لبالي وقتها از الشيعه هنا كي مرا مشروعيتي دخوا صلاح الدين إله وقت شخصيات ناس كلي لتمام الدنيا يعني قال لك سرعاتنا النبي صادن دواري لتراتور د تاريخ د ميجو د ام بيجن حتى ادب د شعرات د ايدن يعني كرد وقتها قام به شخصيه خبي بسم بدون يعني كرنكو ابايا يك جواني ما بو اورولك ليستي حتى تدبرها كردستاني وان دجي باشا يعني بما في ذاك باش مريبك اما وقتها والله تنبو انت دي انا جانا جيب كرد بيتر مظلوميات بسريمتي ام تم دلي خب حالي خد شوتين حتى ام دلي خب حالي خب شوتين مثلا نامش دبي بروجي بمشي دبريد بمشي اللي تركابنا دولة عثماني دولة عثماني بشي يقومون دولة اجا مسألة خني اللي مفهوم ايوان جهاد نسكن بري خدان اوروبا يعني تم دبي قوات وقت دولة ببيش بهرة يعني ايما ام تم لسر ديروكي بسكن وقت قريه خبينن بما امي نجن قالك تشتاي جاج لو ما صلاح الدين مرة لسر بسكنه او جيكار قوتك مزن بدن نفشي مانينه والدنيا يجي مرة بيناسكر سباس زور سپاس دکتر زور سپاس چیروکا گرینا تاریخ دا چیروکا گله دریجه جا که مروف سرباغ و دریجی از دنو که دا خازش مامستا مهوان می هجا مامستا دکتر علی رحمتی کم بس برینگی از دو تشتابیجم اکشوانا مثلا راستی بیدنگیه یعنی دیجا دنگ حتی جهت ویری تشویشت کت یا دوی حوالید میت روز نموان از حس کم چاپی کفتین خود ویری و نکن یعنی اوج دیجا اول سلامت کتن ما مصطلح رحمتي جهكي جل دير هاتيه جهكي كو 2000 كيلومتر جوير ديره او جيك خراساني هاتي سر سنور افغانستاني بابتي ويل سر هو زكا يام فدراسيون كا كرديه او جيك بجني زعفران لو بل هاتنا يفير بما دليفك كو امد بجن كو او تشتي تاغوتي كتاب داي هاي بما ما مصطلح حسكين كرد خراسان چيه خراسان كرد چتيت الكيفانا دابش بونا وان چوایا خلکی وان چیه نوکت چینل کیوانه جمارا وان چنده اون داتایا که تو بوما او بکی یاشم و بوما و بگهدار جیک دی باشتر بد و برات ما فی هایج سر بابت خواهیج وکی زعفران و تاجیک از نبنا ده بود 4 ساعت که مجری دمته زور سپاس از نوبه لخلکی خراسان گیر طرف خلکی خراسان ایران کرد دنیا جا ماموسه مزن بخصوص بیمانه عزیز بخصوص مسئول زانکوی زاخو تشکر دکیم که سپاسگزاری دکیم که با 7مین کنگره بین‌المللی کردی امارت کرد برپا کردنو یکی به چاول دنیا دانی دایی که به من زبان کردی گفته کرد از گرو چون مکتبی میدی زبان فارسی مهویسین حتما مال بگه دایی که زبان من کرده ساچه فارسی پم دایی هویسین گلاو جان استه ما کرد با پیره ما کردن اما زمان دولت فارسیه گه بهویستی گرو چوبه زانکوی
ایرو در که 2000 کیلومتری ته لخراسان سنور ترکمنستان و افغانستان به این حواله خواهد مبرا هر گنده هر باجاره بپرس که گون کینه گو کردنی مو زمانه و چیه گو زمانه ما کردیه مگو اصلی و کیه گو اصلی ما کردیه جلی ما کردیه ولاته ما کردستان خدمتی ورز که جناب بله تاریخ کرد اگه بخواستین لخراسان بررسی کنی لمنابع تاریخی ایرانی به خصوص دیوان شاهنامه فردوسی تاریخ کردان در تاریخ پیشدادیان یا کیانیان یعنی قبل جا دوره هخامنشی مات کردا بله ما کرد خراسان بید بله خراسان گوتنه اشاره کنه گوتنه کرد خراسان هونه نابه ماجی هیا لمنابع دوره حتی در این پهلوی اشکونی اصالت و ریشیخ کردینه حالا بحث ساسانیان که اصالت کردن و منابع دوره اسلامی به صورت پراکنده حضور کردان لولایت بلخ، سمرقند، بخارا، قائنات، توس، نیشابور حاتیه تا دوره تیموریان منابع که اخیره اشاره ویه میرزا علی اکبر افشار در نویس لدوره تیموریان پفتر 100,000 نفر نفوس لخراسان کوچبره چه در کردستان مزن کوچبره خراسان کرن بنا کلن لخراسان بلاونن نکا خیشتی جونا گشیونا زمانه خش دست کنه پونا فارس کنه اما اصل حرکت کردان به خراسان و اگر دوره صفویه بعد از شرح سال 1514 میلادی یعنی تقریبا 520 سال بره بعد وقتی که ولایت چمشکزر کنفدراسیون چمشکزر که در کردستان باکورون به نام رستنبگ چمشکزک به دستور سلطان سلیم و 40 نفر از سران کردی سری که کردی چمشکزک تینا گوشتنه بنا تینا آنی آذربایجان تا آنی ولایت ری بنا بلا که در سال 1600 میلادی که سال 1007 هجری قمری شاه عباس بنا کوشبر خراسانه که باقیت انواع وقتی که بین دولت صفویه و دولت عثمانی شردهو ازبکان لعانی خراسان حمله ایران دکرن تا خود اصفهان کاشانه و شهر ریونا پیش دادن دی صفویه دو نکو پخلکی بی پیشی ازبکان بگیره خانی کردانا پرتر 40,000 مال کرد لسال 1600 میلادی سال 1007 هجری لخراسان کوچبر در کردستان کوچبر خراسان کرد رهبری و شاخولی سلطان چمشکزکو که بنا گشتی ازبک بنا لخراسان بیخستن یا خراسان اسکان گرتن لوی تاریخا تا 100 سال بره یعنی درست خراسان باکور معروف به کردستان کردستان شمالی یا کردستان شمال شرق ایرانی گشتی منابع چه خارجی چه منابع ایرانی و چه منابع محلی لتاریخ ما به کرار ناوه کردخانه کردستان مزن کردستان شمالی کردستان خراسان شمالی کردستان شمال شرقی ناو حاتیه نویسه و اشاره بیه که بنا لوی تاریخ ها بله اما قبل از سال 1007 در سال نصر 16 شاه اسماعیل 4500 مال کرد کوچبر کرد شاه طهماسب 1005 قمری یعنی اسلامی تاریخ اسلامی چین بی کوچبر کرد اما اساس حرکت کردان قبل سال 1007 که به عنوان کردخانه باکور خراسانه حاتیه ناس کرنه گشتی مروان اشاره کردیه لوی دوراخا وقتی کرد بر اسکانده کردن تحت عنوان کنفدراسیون چمشکزک با کنفدراسیون چمشکزک که یک جنویه رستنبگ چمشکزک سروک کرده کنفدراسیون به خراسان بنا اسکاند به دست گیره بنا کنار دریای مازندران یک دریای خزر یا کسپیان تا خود هرات و مر بنا اسکانده گیره الان بنا خب نفوذه بنا در حال حاضر پرتر جا 50,000 کیلومتر مربع مساحت قلمرو جغرافی اسکان کردانه که لده باجار کرد اسکان گرتنه و 1500 گونده ما کرجی در خراسان در حال حاضر هنه که من وناز جد دو پرتو که کرد یک بررسی شناخت ایلات کرده که 450
ایل طایفه و تیره کرد که زیر شاخه کنفدراسیونن و فعلا با خراسان باکور که 1000 گند کرده من ناسنامه و نادیان نویسینه به چاپ کردیه. اما واقعیت وایه که امارت زرزبان مجموعه کنفدراسیون 7 ایلون 2 ایل مزنن یا اشیره مزن امدنی ایل لبرا ایدن اشیره و 5 اسیره زیر که زیر مجموعه قچکتر جا 2 ایل مزن یعنی مزن ما ایل زعفرانو که معروفه به ام کردی نانی زعفرانه زاخوری بعد به فارسی منابع ما بیده نفسنا زعفراندو اما ایل امارت دودیان شادی امنی شادی یا شتادیان بنا در اصل شادیان ها زیر شاخه شتادیانی که بنا باجاره بوجنورده ساکنه و امارت شادی تشکیل دان زاخوری یا زعفرانیان لامارت قوچانه بنا تشکیل دان که مجموعاً 10 باجار زیر فرمانه وان دو امارت هاون که امارت کردون که نفوسه وان در اصل 1/4 نفوذ خراسانه که نکا پرتر جا 2 میلیون کرد خراسان ساکنن که بنا حدود 350 سال حکومت باکور خراسان لدست وان دو امارت کردون. بعد چیزا بسیارم زور سپاس بس مدویا بزنم کرد میل ویری وگی ویری پشتی آکنجیل هاتین از پاشا کردیه که سوک بو او اختناتا بو مستاجی بیجم آماده بویا هندک میرگه جهبون وکی کچوال ویری ما امارت هبون امارت کردیل خراسان من ورا اشاره که امارت ما لسال 1007 تا سال 1248 قمری یعنی نزدیک 150 سال تحت عنوان امارت کنفدراسیون و چمشکدک مرکزی باشار قوچانه او وقتی بین خانه مزن کرد رضاقلی خان زعفرانلو و دولت قجر وقتی شرکت تمام گشتی عسکری ارتشی ایران وی وقتا پرتج 30,000 نیرو 30,000 نفر و 150 توپ به خراسان هاتن و قوچان محاصره کردن و بین کردان اختلاف آوردن تفرقه آوردن که با تفرقه باعث دو دولت دو امارت کو تشکیل بان که بعدها امارت شادی لباشار بوشونده بنا تشکیل دان که بین امارت شادی و زاخوری یا زعفراندو همیشه اختلاف او تا 100 سال بره که با اختلاف ها باعث بود که دو امارت کرد جدوی هرن و آخرین کسی که آخرین امارت کردو لسال 1304 هجری شمسی درست 98 سال بره به دست رضا شاه جدوی چون که ناوی عیزالله خان شادلو که اعدام بود مشهده زور سپاس ما مستعزده کردیه که سر اوت شاته او گوتی پشتینگه حوالا چه پسیاره کبت از او کم کو و کردت خراسان همی او کردن اوید کش کردستان دایک چوین بله کل سر سنور افغانستان تاجیکستان بناف آخا افغانستان دوی دفره آکنجی نه سردم تیموریا ای کمی جا بحث هنده هاتی کرنه کو و کرد لیوی دفره هبن بس درستاهی سردم شاه اسماعیل صفوی دفره چمش گزک از باورم نکات بجنه درسم هر دفره ما درسم یا شویره هندک وگو هستن بو خراسانی پشتینگی وگو هستن مازن سردم شاه عباسی مازن بی کو مکادیا عشیرتا وکی زعفران و آن زاخورانی هن بجنه ویا بله و شادلو کیکانو حیدران و حسنان و اوه همی وگو هستن بو عشیره مزنی که الان ناف کرده همی اولی عشیره منجا پرتیکا خان نویسیه ایل زعفران یا زاخورانش 1 میلیون نفر نفوس خواهد ساکه وش پدرش که باشار قوچانه نه یا بازار قوچانه یا بازار شیروان فاروج مشهد درگز کلات و چنارانه و حتی بنا پرتر 6% غیر از مشهد که 20% نفوذی کرد نزدیک 800,000 نفر بقیه بازار قوچان و چناران و درگز و فاروج شیروان نزدیک 6% کردن که بنا پرتر کرده زعفرانلو نه نیشابور جوین و جغتایی تا سبزوار 15% کردن و نزدیک خود اسفراین و بوجود و مانس ملغان
ونا پرتر کرده شادینه که بله بله اف گندت کردستان خراسان معروفه یان بجنی کردخانه جدر عثمانی دا چایت قاجری دا بناوی کردستان خراسان مبزحفی دیتیه و دورت 1600 گندانه و دورت 405 عشرة طالبين هاي سرجمي أكنجيت من نزكي 2 مليون مروفانا ودفي سردمي دو ميرجه كردي هابي ديك شوانا يا جرينك ميرجها قوچانه اف ميرجه 1834 سدست عباس ميرزا از بارم هاتا جناف برن ادي هر تشتاقي تر هبتن از ذهلم هكر هبارا باشكا بسيار هبن از اكثر چمبولاي دكتورا بروفيسور دكتورا بخشان صابر حمد ممساجان بخير هاتي لسر روشي الزمان وأدب لميرنشيني بوتان و بابان دا وك ما مستقبلينو كقولتي أدبيات كردي جمل قال ديروغا كردي سردست ميرجه هاي شبي إيه كمين أديب كرد ميرا عبد يعقوب الزرقي إيه كمين مدرسة شاعرة ميت كرماج أبي فيدا فري بيجين مدرسة ميرجه هداية أول هاتين يت پرورده لهاتينو يدبين شاعر هر شاب تستفون هر دو ميرجه رول وانا يجرنك ما مستا وقتی تاج هاوجنا قد دوباره كم حتى 10 دقيقة شريك ساعة هيك ازدلي بدم تستربي بابتي باوي كان اگر سرنزي طبعا روشنبيري زمان وادبي كردي بدين لجر ساي مير نشينه كان دا بتايبتي دو مير نشين كوا روشنبيريان زياتر بولا مير نشينه كاني تر كوانش بوتانو بابانن چونکە لەگەڵ سەرهەڵدان و دروستبوونی هەر میرنشینێکدا ئیتر چەتری ڕۆشنبیری زمان و ئەدەبی کوردیش یان بایەخدان بە زمان و ئەدەبی کوردی ئیتر لە میرێکەوەش بۆ میرێکی تر گۆڕاوە و هەرچەندە یعنی مێژووی میرنشینەکان بەڕاستی هەر لە ڕووی مێژوویشەوە بە وردینە نووسراونەتەوە چ جای ئەوەی باسکردنی زمان و ئەدەبی کوردی بەڵام چەند ئاماژەیەک یان چەندێرێک لە پەراوێزی بابەتە مێژوویەکان هەیەکەوە ئیشارەت بە زمان و ئەدەبی کوردی دەدەن هەرچەندە تەنانەت فەرمانەکانی میرنشینەکانیش بە زمانی کوردی نەنووسراون زیاتری بە زمانی فارسی بووە ئەوەش کاریگەری لەسەر ڕێڕەوی زمانەکە کردووە چونکە میرە کوردەکان یعنی استراتیژێکی تایبەتیان نەبووە بۆ ئەم بابەتە بەڵام لەگەڵ ئەوەشدا کورد لە ئەدەبدا ئازا و بوێر بوو هەرزوو جززیری و خانی و نالی و مەحوی دروشمی ناسنامەیان بەرز کردەوە بەڵام لە سیاست و حکومڕانی بەداخەوە یعنی خۆخۆر بوون ئەمەش دەرفەتی ئەوەی نەداکەوە زمانی کوردی یان زمانی یەکگرتووی کوردی پێش بکەوێتن بەڵکو زیاتر یعنی ئەو دیالێکتانە هەر دیالێکتێک لەگەڵ میرنشینەکە زیاتر زەق دەبووە و زیاتریش یعنی وەکو دەبووە هۆی سیمای ناوچەگەرێتی میرنشینە کوردیەکان بەوە زیادەکرانەوەکەوە سروشتێکی سێکوچکەداریان هەبوو بنەماڵەی فیودالیزمی و ئاینی چەندین بەڵام لەگەڵ ئەو هەموو بابەتانەشدا چەندین میری بەتوانە هەڵکەوتون بە تایبەتیش میر بەدرخان پاشای بۆتان و عەبدوڕەحمان پاشای بابان کە بەڵام بۆ نمونە میر محەممەدی ڕەواندوزی زیاتر خەریکی شەڕ و شۆڕ بووە تەنانەت کۆمەڵێک بیر و بۆچوونی جیاوازیش لەسەر میر محەممەد هەیە هەندێک دەڵێن هەندێک مزگەوتیان قوتابخانەی دروست کردووە وەکو نیکیتین ئاماژەی بۆی دەدا بەڵام هەندێکی تر دەڵێن تەنانەت حجرەیەکشی دروست نەکردووە سەرچاوەکان طبعاً زانیاریەکی کەمیان داوە لەبارەی بۆ نمونە میرنشینی بۆتان کە ئەویش لە ماوەی سەدەی هەژدەهەمە کە شاری جززیرە ناوەندی میرنشینەکە بووە و هەروەها میرنشینی بۆتان مای سەرنج بووە بەوەی کە دوای ڕوخانی میرنشینی سۆران و بادینان نەکەسایەتیەک نەهێزێکی وە نەبووەکەوە لە دەوری کۆ ببنەوە جگە لە میر بەدرخان نەبیت ئەوەش لە کاتێکدا میر بەدرخان هەرخۆی هاوسەردەمی میر محەممەدی ڕەواندوزیە هەروەک مالمسانش ئاماژە بۆ دەکات یان نازناوی باوچی بزوتنەوەی نەتەوەی کوردی دەداتێ بۆیەشە هەموو کات دەسەڵاتی عوسمانی هەوڵی داوەکەوە میر بەدرخان یعنی کەسب بکاتن بۆ خۆی بەڵام بە شێوەیەکی ئاشتیانە و تەنانەت میر بەدرخان کاتێ لە تاراوگەش بووە نەوەکانی خۆی کۆ کردیتەوە و پێی وتون دەترسم زمانەکەتان لە نێو تورکان
ون بکەن ئەگەر زمانەکەتان ون بکەن وڵاتی بۆتانیش ون دەکەن بۆیە دەمەوێت لەگەڵ خێزان و منداڵەکانتان بە زمانی باب و باپیرانتان بەئاخڤن ئەوەی وانە کات منداڵی من نییە کەەوە بێگومان پاڵپشتێکی چاکە بۆ زمانی کوردی. حاجی قادری کۆیش کاتێکەوە لە ئەستەمبۆل بووە بە بنەماڵی بەدەرخانیەکان گەیشتووە و بۆ تەمامۆستای منداڵەکانیان و لە شعرەکانیدا زۆر ئاماژە بۆ میرنشینە دەکاتن کە دەڵێ خاچی جزیر و بۆتان یعنی وڵاتی کوردان سەد حیف و سەد مخابن دەیکەن بە ئەرمانستان. تەنانەت حاجی قادر درچی بەوەش کردووە کە دوای نەمانی میر بەدرخان چ دەبێتن بۆیە دەڵێ بەدرخانی و لەسەر لاچێ لەمە و پاش لە هەر لایە دەتان هاڕن وەکو ئاش. و ئەحمەدی خانیش هەم ئیشارەتی بە ڕۆشنبیری و پلە و پایە ئەو میرەداوە و دەڵێ کوپادشاک زمانی سابق رابوو دە حکوومەتا خۆ فایق ڕۆم و عەرەب و عەجەم دفەرمان مەشهود بناوێ میرێ بۆتان. لەژێر سایە میرنشینی بۆتاندا کۆمەڵێک کەسایەتی ڕۆشنبیر دەرکەوتون کەوا ڕۆڵیان هەبووە لە پەرەپێدانی زمان و ئەدەبی کوردی. بۆ نمونە مەلا خەلیل لە شاری سیرت کەوا هەم مدەڕیس بووە هەم خەریکی فەرەنگنووسی بووە و خەریکی معارفی ئیسلامی بووە. چەندین کتێبی هەیە کەوا عەبدوڕەقیب یوسف ئاماژەی بەوە داوە دەڵێ خۆم نزیکەی 30 کتێبی مەلا خەلیلم بینیوە. تەنانەت کتێبێکشی نووسیوە نەهجل ئینام کە وەکو نەوبەهارای بچووکای ئەحمەدی خانیە. طبعا مەلا خەلیل هاوشانی محەممەد بن ئادەم و مەلا یەحیای مزوری بووە. هەردەم طبعا هانی زمانی کوردی داوە و هەوڵی داوە یعنی یان هانی خەڵکی داوەکەوە خۆیان لە زمانی بێگانە بپارێزن. لە شعرێکدا کەوا ئاماژە بە مەلا خەلیل کراوە مەلا خەلیل دبێژە منژە عەرەبی و سافە هەم کریە پاشی بزمانێک کورمانجی نویسیە ئەگەر کۆری بە کورمانجی نزانی چەند کتاب گۆتنە ئەحمەدی خانی یوسف زولەیخا مەموزین نەوبەهارە فەسیح بە ئەلفازێ شەکەرین بزانی تو نەهجل ئینام جەلیلە بە کورمانجی تەلیفە مەلا خەلیلە نەشێخ باتەی خودان قەلبێ منەوەر بە کورمانجی گۆتیە مەولودە پێغەمبەر. کەسایەتیەکی ترکەوە زۆر ڕۆڵی هەبووە لە پاڵپشتیکردنی زمان و ئەدەب مەلا مەحموودی بایەزیدی بووە کەویش ڕۆشنبیر و زمانزانی سەردەمەکەی بووە و گەلێک بەرهەمی شاعیرانی تورک و عەجەمی کردوتە کوردی و یارمەتیەکی زۆری ژابای داوە کاتێکەوە قونسوڵی ڕووس بووە. تەنانەت مەموزی شەرەفنامەی وەرجێڕاوەتە سەر زمانی کوردی و داویەتە ژاباش بێگومان ئێستا ئەو دەست نووسە لە شاری لینگران پارێزراوە و تەنانەت تا مەلا مەحموودی بایەزیدی بابەت بە پەخشان نەدەنووسرا بەڵام مەلا مەحموودی بایەزیدی کەەوە عادات و ڕسومەتنامەی ئاکرادی نووسی ئەوەش بووە پاڵپشتێک بۆ ئەوەی کەوە ئیش لەسەر پەخشان نووسیش بکرێتن. ئەو خۆیشی دەڵێتن مەلا مەحموود یعنی بە شانازیەوە ئەوە دەجێڕیتەوە دەڵێ کورد یعنی بێزیان نەهاتووە بە زمانی تورکی بنووسن بێگومان بەهۆی ئەو ستەم و ستەمانەی تورک بەڵکو هەر لەبەر ئەوە شەکەوە شەرەفخانی بتلیسیش بابەتەکەی بە فارسی نووسیوە چونکە لە فەرهەنگی کوردیدا تورک واتە زوڵم و زۆر و ستەم. ئەمەش لە ئاکامی مێژوویەکی یان ئەزمونێکی دوور و درێژی ئەو میرنشینە بووە لەگەڵ تورکدا. یەکێکی ترکەوە شەرەفخانی بتلیسیە هەرچەندە زۆر جار شەرەفخانی بتلیسی کە شەرەفنامەی بە فارسی نووسیوە زۆر گلەیی لێکراوە یەک لەوانە دواتر دوای قۆناغێکی زۆر ئەمینزەکی دەڵێتن نەدەبوایە شەرەفنامەی بە زمانی فارسی بنووسی چونکە مێژووەکە مێژووی نەتەوەی کووردە لەگەڵ ئەوەشدا یعنی هەر خۆشی ئەمینزەکی دەڵێتن کە زمانەکانی عەرەبی کوردی فارسی فەڕەنسی زانیوە و هاوڕێکانی پێیان وتووەکەوە بۆ یعنی تۆش بابەتەکانت بە زمانی تر نانووسی چونکە زمانی تر یعنی ڕەوازیان زیاتر بووە بەڵام دەڵێتن ئەمن ئەوم بەشیا و نەزانیوە. طبعا کەسێکی ترکەوە هەر خۆی هەم میرە و هەمیش ڕۆشنبیر و هەم ڕۆڵی هەبووە میر شەرەف کەوا لە سامانی خۆی مەدرسای سووریشی دروست کردووە و ژووری بۆ قوتابی و مامۆستاداناوە. شەرەفخانی بتلیسی لە باسی میر شەرەفدا دەڵێ کەسێکی دەست و دڵ و دەروون پاک بووە فەقێ و مەلای زۆر خۆش دەویستن زۆر مەدرسە و
مزگەوت و بابەتانەی دروست کردووە و زەفەنگیش ئاماژەی بۆی کردووە کە مەلای جززیری یەکێک بووە لەو مامۆستانەی کە لە ئەو قوتابخانەیان لەو مزگەفتە سوور بووە و لە ستایشکردنی میرشەرەفیش نووسیوەتی خەفوان ڕەشاندن دڵخەرەنگ تەشبیهێت تیرێن خان شەرەف و مەلای جززیری تەنانەت دیالۆگ و نامەی شعریشی لەگەڵ میر عیمادەدینی جززیری هەبووە ئەوەش بەڵگەیەکە لەسەر ئەوەی کەوا هەم فەرمانڕەوا و هەم ڕۆشنبیر و هەم زمانزان و هەم خەریکی شعر نووسینیش بووینە نەڵێت چەندین تەبعاً یەک لەوانە بۆ نمونە ئەحمەدی خانی کە لە مزگەفتی مرادیە خوێندوویەتی ئەویش وانەی هەم بە منداڵانیش گۆتیتەوە خانی لە سای یعنی مەموزینەکەی هەموو ئەو پرس و بابەتانەشی خستە بووە ڕووکە دەیویست بیڵێتن بە کورتی دەمەوێت بڵێم کەوا حوجرا سەرباری ئاینیەکەی یان لایەنە ئاینیەکەی کەوا زیاتر معارفی ئاینی تێدا دەخوێندرا بەڵام ناسنامەی کوردبوونیشی یعنی دەدۆزیەوە لە هەمان کاتدا چونکە هەر بۆ نمونە لە مزگەوتی گەورەی ئامەد 80 حەڵقەی خوێندن لە یەک کاتدا بەڕێ دەکران و قوتابخانە لەوان و ماردین و بتلیس هەبووە لە پاڵ کتێبخانەی گەورە کە هەر هەمان شت لە ئامەد و بتلیس هەبووە بەڵام ژینگە و بارودۆخ یعنی زۆربەی کات لە بەرژەوەندی کورد نەبووە کەوا زیاتر پەرە بۆ بابەتانە بدرێتن لە میرنشینی بابانیشدا تەبعاً شتێک هەیە دەوترێتن کەوا ئیبراهیم پاشا سلەیمانی دروست کرد بەڵام عەبدوڕەحمان پاشا ئاوەدانی کردەوە واتە زۆربەی بابەتە ڕۆشنبیریەکان لەسەر دەستی عەبدوڕەحمان پاشای بابان بووە کە زۆریش لە شێعر و بابەتانەدا ڕەنگی داوەتەوە و چەندین مزگەوت لەو کاتەدا هەبوون کە هەموو دەکرێت تەنانەت وای دابنین وەکو زانستگای ئەوڕۆ بووە ئەوە بێجگەلەوەیکەوە نالی زۆر سەرنجویان سالم زۆر باسی ئەوەی کردووەکەوە پاشایەکانی بابان چەند دەوریان هەبووە بۆ نمونە ئەحمەد پاشای بابان کاتێ سەری لە پاریس داوە خۆ دسکۆی بینیوە چەندین چیرۆک و بابەتی زمانی نووسیوەتەوە داویەتیە خۆ دسکۆ کە ئەمانە هەموو پاڵپشت بوون بۆ زمان و ئەدەبی کوردی بەڵام ئەوەی زیاتر تێبینی بکرێتن خەریکبوونی کورد بە شەڕ و شۆڕ و بەو جۆرە بابەتانە وای کردووە کە ئەو بابەتی زمان و ئەدەبی کوردی زیاتر لە پەراوێزی مێژوودا بمینێتەوە چونکە هیچ سەرچاوەیەکی وان نییەکەوە سەرچاوی سربەخۆ بێ و باس لەو جۆرە بابەتانە بکاتن. زۆر سپاس دکتۆرە ببوورە ڕامگرتن ئەو بەحسەکەت لە کتێبدا هەیە بەردەستی ئەوان هەیە مامۆستان حەزەکە دەتوان لێ بگەڕن ئێستا نورەی دکتۆر عوسمان عەلیە دکتۆر زۆر بەخێر هاتی بابەتێ دکتۆر عوسمانی سەر مامۆستا عوسمان عەلی دیگەل دکتۆر سەدرەدین عەبدوڕەحمان قادرە پێی بەوە نوێسای سەر ڕەهەندی نێودەوڵەتی بزاوا میر بەدرخان پاشایدا دکتۆر گیان بابەتەکەت لەسەر کاریگەری دەرەکیە من لە کتێبی لطفیدا خوێندمە کە کاتی بەدرخان بەگیرا بردیان بۆ لای سەدر عەزەم پێی گوت کە بەدرخان ئیش و کارت وەکی جلدی ئەم کتابە ڕەشە بەس ناوەڕووکی وەک پەڕەکانی سپیە لەمە دەزانی کە عوسمانیەکان ئەوەندە بەدرخان بەگیشان پێ ئەوەندە نەخۆش نەبوو یعنی تۆزێک حەزیان لێ بوو بەڵام کاریگەری شتی تر هەبوو لەسەری فەرموو مامۆستاگیان. بە ناوی خودای گەورە و میهرەبانەوە زۆر سوپاسی سنتەری لێکۆڵینەوەی زاخۆکەین بەڕاستی کارێکی پێشەنگە کارێکی زۆر باشە بەڕاستی ئەبێ زانکۆکانی ترش ئەو نمونەی لێرە هەیە هەموو ساڵێک کارێکی وا زۆر سەرکەوتوو بکەن بەڕاستی ئەبێ جێگای شانازی هەمومان بێت و ئەمڕۆ هەستەکەم بەعزە سەرکردەکانمان ئەڵێن کوردستانی یەکگرتو خەیاڵە حلمی شاعیرەکانە ئەوە ئێمە ئەمڕۆ لە زانکۆی زاخۆ هەمومان یەکمان کردووە لە هەر چوار پارچەی کوردستان ئەمە بەڕاستی دەستکەوتە سپاسی هەموو لایەکتانەکەم سپاسی حەزەکەم بڵێم بۆچی ئێمە باسی ڕەهەندە هەرێمیەکان و دووەلیەکانەکەین لە شۆڕشی با بڵێن لە بزوتنەوەی بەدرخان لێرەدا طبعا هەر بەحسێکی ئەکادیمی
بوارێکی ئەبێ ئەکادمی بۆ شایەتی هەیە پڕی کاتەوە و بوارێکی تری گرنگی ئەو بابەتە طبعا لە ئێمە یەکەم کەسین باسی میر بەدەرخان بکەین و بزوتنەوەکەی بەڵام بە بۆچوونی من و بە بۆچوونی مامۆستای من لە ئەمریکا دکتۆر جوەیدا دکتۆر جوەیدا ئەڵێ شۆرشە کوردیەکان لە سەدەی 19م شتێکی هاوبەش پێکەوە ئیشیان نەکردووە هەرێکی لەلایەک بووە و لە هەمان کاتدا ئەو شۆڕشانە لە بەرژەوەندی سیاسەتی نێودۆ لەگەڵ بەرژەوەندی زلهێزەکان نەبووە منیش ئەگەمە من و دکتۆر سەدرەدین گەیشتمانە هەمان شت بێن و کێشەی سەرەکی شۆڕشەکانی کوردی لە سەدەی 19م ئەوە بوو لە سیستەمی نێودەوڵەتی تێنەگەیشتن هەر وەکو مامۆستاش فەرمووی مامۆستا بریکاری وزارەتی خوێندنی باڵا ئەوە ڕاستە ئەگەر بەهاتایە بەدەرخان لە حەقیقەتی دەور و پشتی خۆی تێبگەشتە لە سیستەمی نێودەوڵەتی دەرەنجامی شۆڕشەکەی بە شێوەیەکی تر ئەچوو ئەمە هەمان هەڵەیە نەک بەس بەدەرخان کردێتی کە ڕەهەندە نێودەوڵەتەکان وارێمەکان تێنەگەیشتووە ئێمە دوای ئەوەش شێخ عوبەیدوڵای ناریش ئەم حەقیقەتە تێنە شێخ سەعیدی پیران تێنەگەیشتووە ئێمە ئەگەر ئەو ئەزمونەمان هەبوایە خوێنێکی زۆرمان نادا لە شۆڕشی ئارارات 1970 چونکە ئەو شۆڕشە دژی سیستەمێکی نێودەوڵەتی بوو قبول نەبوو بۆ کیانێکی کوردی ئەو خەباتێکی مەشروعە ملەتێکات ئەوێ لە شەڕی جێنەساید خۆی ڕزگار بکە بەڵام تێگەشتنی ئەم ڕەهەندە دەوڵەتیانە نەبوو بە بۆچوونی من حتا شۆڕشی ئەیلول با بڵێن لە دوای بەیانی 11 ئازار لەگەڵ ڕژێمی سەدام حوسێن ئەلەم حەقیقەتە ڕەهەندە نێودەوڵەتێکە باش تێبگەشتان ڕەهەندی جەنگی سارد ئەو شۆڕشە بەشێ یعنی ئەمانتوانی ئەو جێنۆسایدەی لە کوردستان بۆ ئەنفال تەپادی بکەین ئەوە بۆ مێژونوسان جێدێڵین ئەمە بەنسبەتی گرنگی دراستکە لە بواری بۆشی چی بۆشێکی ئەکادمی پڕەکە مامۆستا سەڵاح هەرووری ئەڵێ کە مێژووی مێنشینی بۆتان ئەخوێنی چەند شتێکی تا ئێستا نادیارە اینجا لەو خوێندنەوەی من کە 20 ساڵ بەلێ سەکردم لەسەر ئەرشیفی عوسمانی لەسەر ئەرشیفی بەریتانی کە چوم بۆ لەندەن کە چوم ئەستانبوڵ هەمان شتم این کرد شتەکە زۆر حتاکو ئەمڕۆ لەو فیلمە پێشانتاندا ئەڵێ بۆتان میرنشی بۆتان میر بەدرخان 1821 1847 وانە میر بەدرخان دێتە دەسەڵات لە 1836 ئەمە بە ئەترافی خۆیەتی بۆ یەکێ لە میسیونەرەکان ئەڵێ و ئەمە بەڵام ئەم هەڵەیە چییە بۆ چێڵێن 1921 لەبەرەوەی بلێت شێرکۆ کە نەوەیەتی ئەو واڵێ هەڵەیەکی زۆر خەڵکێکی زۆر سەرکەوتووە ئەکەوتەتە ئەو هەڵەیەوە شتی ترشەیە دەربارەی مینشینی بابڵێنین حتاکو 1836 میر سەیفەدین بووە کە کوڕمامی بەدەرخانە و یەزدان شێر برازای بەدەرخان نییە کوڕی میر یعنی با بڵێن ئامۆزازان بەڵام ئەمانە حەقایقە پێویستە بە هین بکەین با بینە نظامی سیستەمی دەولی چی بوو کە بەدەرخان تێنێ بە کورتی ئێمە لە بەحسەکەمان باسەواکەین لە دوای 1940 سیستەمێک هەبوو لە ئەوروپا پێڵێن هاوسەنگی هێز بە ئینگلیزی the balance of power و لە بەعزە نووسینەکان پێڵێن the concert of Europe ئەمە بوو کە 5 هێز بەعزارە 6 هێزی نێودەوڵەتی ئەبێ بمێنێت و سیستەمی دەولی لەسەر دەسەڵاتی ئەوانە نایەڵن وڵاتێک سوپەر پاوەر بێت ئەگەر بێت یەکێکی محاولەکە ئەوەکان تر تەحالف بکەن دژی بە جۆرەی ئەو سیستەمە ئەبێ دەوڵەتی عوسمانی بمێنێت و نەک بمێنێت بەهێز بێت تا لێکترازانی تیانە بێت
بۆچی؟ چونکە لە سەدەی 19ەم ئیمپراتۆریەتی قەیسەری رووسی زۆر شوێنی گرت بەرەو هەم لە ئێران هەم لە دەوڵەتی عوسمانی ئەیویست بگاتە ئاوەگەرمەکان لە خەلیج لە کەنداوی با بڵێن لە کەنداو و لە هەمان کاتە ئەگەر بگایشتایە بۆ ئەوێ ئەوە مەترسی بوو لەسەر بەرژەوەندی ئیمپراتۆریەی بریتانی لە هێند و ڕێگای بازرگانی ئەمە شتێکی زۆر گرنگ بوو لە هەمان کاتە ئەگەر ئیمپراتۆریەتی رووسی بتوانێت زۆر بێتە پێشەوە دەوڵەتی عوسمانی بڕوخێت ئەوە بەرەو مەضیقی دەردەنیڵ و بسوەردێن کە ئەمڕۆ لە تورکیا ئەوەش زۆر استراتیجیە لەبەرەوە ئەبێ دەوڵەتی عوسمانی بمێنێ هەر وەکو قەیسەری رووسیش ئەڵێ ئەو دەوڵەتە نەخۆشە بەڵام ئەبێ بمێنێ اینجا لەبەرەوەیە کە شۆڕشی بەدرخان جوولانەوەی بەدرخان ڕۆدا چەند فاکتەرێکەیە کە یەکەمشی فاکتەری مووقفی ئینگلیس جارێ لە بەشێک لە تۆژینەوەکەمان باسی بزوتنەوەی بەدرخانمان کردووە بە کورتی چونکە ئێمە ئیجاب ناکە زۆر باسی کەین سینان حەقان باسی کردووە مامۆستا سەلاح هەروتی باسی کردووە مامۆستا دکتۆر هۆگر باسی کردووە زۆر کەستر بە دوور درێژی باسییان کردووە بەڵام ئەوەی کە من ئەمەوێ بڵێم بەڕاستی بۆچوونێکی تەقلیدی هەیە ئەمە بە حەقیقەتی ئەم شۆڕشە ئەم جوولانەوە شتێکە ئەو چەسپاندنی لە سەدەی 19ەم چەسپاندنی سیستەمی بە غەربکردنی ئیدارەی دەوڵەتی عوسمانی بە ناوی چاکسازی بە ناوی ئیسلاحات ئەمە بە کاریگەرێکی زۆر نەرێنی سلبی هەبوو لەسەر کوردان کوردەکان هەر لە دوای باڵێ شەڕی چاڵدێرانەوە زۆرە سیستەمی حکوومات و مینیشینیان هەبوو ئەم چەسپاندنە مرکزیەت بە ناوی تەنزیمات بە ناوی چەکسازی دای لە بەرژەوەندی کورد چەند کەسێک هاتنەوە منتقەیە گەندەڵ بوون سیستەمیانە کرد و ئەمە ئەو شەڕێکە دێت بۆ لێدانی نەیەشتنی میرنشینە کوردەکان ئەمە شەڕێکی تورک و کورد نییە بەڵکو ئەمە لە حەقیقەتدا پێش ئەوەی لە ئیمارەتی کوردەکان بدەن لە بەغدا لە مەمالیکەدەن لە مووسڵ لە جەلیلیەکانەدەن لە چەند شوێنێکی تر لە ئەوروپای شەرقی لە هەمان شت ئەمە مرکزیەتی دەسەڵاتە و بزوتنەوەی میر بەدرخان ڕنگدانەوەیە و دژی ئەو جوولانەوەیە کە ئەوێ فەرزکێتە سەر بەڵام ئەگەر بەدرخان یان سەلاحەدین ئەیوبی ئەگەر سەرکەوتوو وایە دەوڵەتەکە ئەبوو دەوڵەتێکی کوردی ئەوە واقعاً وابوو بەڵام ئەبێ لەو حەقیقەتەوە وا بخوێنین باشە بۆچی ڕووخا بۆچی ئەم بزوتنەوەیە سەر نەکەوت طبعاً سەرنەکەوتنی ئەم بزوتنەوە بوارە نێودەوڵەتەکەی زۆر بەهێزە کە وەخت ئینگلیز بە هیچ جۆرێک نایەنەوێ میرنشینە کوردیەکان جا ببنەوە لە دەوڵەتی عوسمانی چیەکەن هینێکەیە مساعد قونسڵێکیانەیە لە ئەسڵێکی نەستۆری بە ناوی هورمز ڕەسام هورمز ڕەسام تعلیماتی بۆ دێت بأنه تۆ لەگەڵ نەستۆریەکان کە من ئەڵێم نەستۆریەکان حەزەکەم بزانم لە ناو ئەدەبیاتی کوردی وە زۆر ئەڵێن ئاثوریەکان وشەی ئاثوری غەڵەتە بۆ ئەمانە نەوەی ئیمپراتۆریەت ئاثورینین ئەمانە نەستۆرین ئایدی کنیسەیەکی تایبەتن بەڵام هێنری لایەرد و چەند کەسێک ویستی ئەمانە ساق کاتەوە لە کوردستان بیان کاتە میلەت وتی ئەمانە نەوەی اینجا بگەڕێنەوە کێشەی چییە بێت بەدرخان حلفێکی پیرۆز پەیمانی پیرۆزیە بوو لەگەڵ چەند میرنشینێکی کوردی لەوانە خان ئەحمەدخانی بوان لەوانە نورۆڵڵا بەگی حەکاری و حتا لە بەعزە دراساتێ ئەڵێن بەشێک لە میرەکانی ئەردەڵانش لەو حلفە پیرۆزە بوون ئەم حلفە پیرۆزە بە جۆرەی خوێندنەوەی ئینگلیز
لە بەرژەوەندیان نییە چێکەن نەمرود ڕەسام و هێنری لایر سیاسەتێک بەکاردێنن جوولانەوەی ئاسووریەکان با بڵێین یان نەستۆریەکانی حەکاری یەک نمونەیە کە دەم بۆ بەڵگەکەمان من ئەمەم لە لەندەن بینی وە لە چەند شوێنێکش بینیم ئەڵێ کاتێک نوورڵڵا بەک کە هاودۆستی بەدرخانە ئەڵێ بەدرخان ئەمانە ئاسووریەکان بازمان نادەن نوورڵڵا با بڵێن بەدرخان نوێنەری خۆی ئەنێرێ بۆ لای مارشەمعون ئەلەوێ نوێنەرەکەی بەدرخان ئەڵێ ئێوە بۆ باز نادەنە ئێوە ڕعیەی ئیمارەی حەکارین بۆ باز نادەن برازای مارشەمعون ئەڵێ ئەم ئینجالەوەی منەسرێکە بوو مبەشیرێک بە ناوی بادزەر ئەڵێ جەنابی بڕۆ بڵێ بەدرخان ئێمە لەوەدا ئێمە ڕعیەی ئینگلیزین ئێمە پەیوەندیمان بە ئێوە نییە و بازیش نادەین و لە هەمان کاتە چەند شتێکی ترە بێت شەڕەکە دەستی پێکرا کە شەڕەکە دەست پێکرێت ئەعلامێکی گەورە لە ئەوروپا مەسیحەکانە کوژرێن 10,000 مەسیحی کوژراوە شەڕەکان بووی جارێک 2 هەفتەیە جارێک 5 ڕۆژە چۆن 10,000 بەدرخان چەکی کێ بوو چەکی کیمیاوی بەکارێنە چەکی چی بەکارێت بەڵام لە ئەعلامی ئەوروپی زەجەیەکی زۆر گەوراکەن بە دەوڵەتی عوسمانی ئەڵێن یان تۆ ئەچی ئەو شۆڕشە ئەو جوولانەوە سەرکوتەکەی یان ئێمە دێین بۆ دیفاع لە مەسیحەکانمان ئەمە هەمووی دەسیسەی ئینگلیز بوو اینجا من و دکتۆر سەدرەدین چەند بەڵگەنامەیەکمان بینی چۆن ڕەسام تەختیت ئەکات لە مووسڵە چۆن تەختیت ئەکات کە ئەم شۆڕشە بڕخێنێ یەکێک لەوانە تەرتیب ئەکات والی مووسڵ هانەدا ناوی محەممەد پاشایە ئەرێ تۆ بۆ محاولە ناکەی میرنشینی بادینانش بگری حەکاریش بگری بازیان زۆرە بۆ تۆ ئیتر ئەو والیەش ئەو تۆمحی ئەبێت کە ئەو شوێنانە بگرێ ئینجا بە کورتی لەیرەدا یەک بەڵگەنامەیەکی ترە دەم لە 1834 براند جیمس براند قونسڵی برەتانیە لە ئەرزەڕوم ئەنووسێت بۆ سەفیرەکەیان لە ئستەمبۆڵ ئەڵێ حتا ئەو میرنشینە کوردیانە ماوە ئێمە بەرژەوەندیمان لە مەترسیە ئەبێ جەنابەت بە دەوڵەتی عوسمانی بڵێ ئەو میرنشینە کوردیانە نەمێنێت ئەمانە هەمووی بەڵگەنامەن کە ئینگلیز ڕۆڵێک سەرێکی ئاخرشت بە نسبەتی ڕۆڵی ئینگلیز ئەوەیە ڕەسام تەرتیبی خیانەتی یان خۆ بەدەستدانەوەی یەزدان شێر تەرتیب بکات ئەی بانگێکا بۆ مووسڵ ئەڵێ ئەگەر تۆ پشت بکەی لە بەدرخان ئێمە لە دوا ڕۆژە یارمەتی تەدەین نەک ئەوەنە محاوەڵاکەن نوورڵڵا بەگش وەکو لێ بەپارە بیسەن بەڵام ناتوانن چەند میرنشینێکی تر چەند سەرۆک عەشیرەتێکی تر هەمووی بە دەسیسەی ڕەسامەوە ئەکەونە ئەو هەڵەوە لە ئەخیرە بەدرخان تەنیا ئەمێنێت وە شەڕێکی زۆر با بڵێین کورت ئەبێت و لێ ئەدرێت ئاخر شت ئەڵێم مامۆستا نەزار فاکتەرە هەرێمەکان چی بوو فاکتەری هەرێمی لەیرە گرنگترین فاکتەر ڕۆڵی ئێرانی قاجاری بوو لەم کاتەدا لە 1843 بۆ 1847 دانوستنی ئەرزەڕومی یەکەم و دووەمەیە یەکەم 43 دوم لەم کاتەدا ئینگلیز ئەڵێت ئەمە یعنی بەڕاستی ئەبێ ئێرانی قاجاری و لەگەڵ دەوڵەتی عوسمانی بگەنە نەتیجە چونکە ناسەقامگیری لەو منطقەیە لە بەرژەوەندی ئێمە نییە ئەمە فاکتەرێکە فاکتەرێک نووسەرێکی تورک لە دوای تۆژینەوەیکی زۆر ورد لە ئەرشیفی عوسمانی و بریتانی بە ناوی سەبری ئەتاش زۆر بە دوور و درێژی ئەڵێ لە زۆربەی دانوستونەکان لە با بڵێین دانوستنی ئەرزەڕومی یەکەم و دووەم باسی پرسی کوردەکرا ئەیان وت لەم حلفە لەم هاوپەیمانیە پیرۆزە زۆر ئەترسان لەبەرەوە ئەبێ ئەو شۆڕشەی بەدرخان ئەو جوولانەوەی بەدرخان ئەبێ وە میرنشینەکانی تر ئەبێ نەمێنن نوورڵڵا بەک
کە لێ درێت ئەچێتە ئێران دەوڵەتی عوسمانی بە دەعمی ئینگلیز و بە دەعمی رووسیاش ئەڵێ نوروڵاباک تەسلیم کرد نوروڵباک لە 1940 تەسلیمی دەوڵەتی عوسمان میر بەدەخان ئەیەوێت کە تەوقەک لێ هیچ لایەکی ئەوێ بە جۆرەی سەبری ئەتاش ئەوێ بچێ بۆ ئێران مەجای نادەنێ چونکە ئێستا ئەمڕۆ دانوستون هەیە ئەرزۆڕوومی یەکەم و دووەمەیە بە تایبەتی دووەم ئەبێ ئەو بزوتنەوەیە نەمێنێت بە کورتی ئاخر قسەم لعنەتی جغرافیەی جیۆپۆلیتیکی کوردستان فاکتەرێکی سەرەکیە و هەمان ئەو لعنەتێ هەمان ئەو فاکتەرە نەرێنیەیە کە شۆڕشەکانی کوردی ترین کرد ئەوەی وەختێ بەدرخان هیچ چارەی نامێنێ شەڕێکی وەکو بڵێ ئەیزانی هیچ نەتیجەیەکی نییە لەبەرەوەی وڵاتانی ئەقلیمی هەمان شت لە شۆڕشی شێخ مەحموود 1926 کە برد ئێران و عێراق اتفاقیان کرد هەم بە دەعمی ئینگلیز بە تەشجیع ئینگلیز شێخ مەحموود هیچ چارەی نەما هەمان شت لە شۆڕشی با بڵێن ئەیلول 1975 فاکتەری دووەلی جغرافیایی هەمان شت شۆڕشی ئەرارات کە وەختێ ئێران و تورکیا لە 1930 اتفاقیان کرد ئەمە ئێمە ئەبێ حەقیقەتی ئەم واقعە بزانین شۆڕشەکانی کورد بە نیەتێکی باش بوو بەڵام سەرکردەکانمان بەداخەوە ئەو واقع ئەقلیمی و دووەلیە ناسن ئەبێ ئەمڕۆ سەرکردەکانمان لە هەرێم و ئاگاداری ئەم واقعە بن زۆر سپاس زۆر سپاس دکتۆر ئەز چم میهوانê me dumahiyê bi lez wextê me gelekê bi ser veçû rastî Dr Mehmûd Yüreklî dibûme ser pêdîvbûna rengînkirina jêderan û durustkirina zimanekî êgirtî yanî hevpart nivêsîna dîrîka Kurdan da kitin mamosta jî hez kim tu pêgirî demî bike demekî Kurda ev tiştî bûme rohim bike sağ bê xêratê dem baş haziranî hêca spazkarim bo hatun û godarvaniya we cardin spazkarim bo rektorê zanîngeha Zaxo Dr Nazim Ceksî û hevkarê wî Dr Macîd Mehmed Zaxoyî Dr Ebdulselam Dr Hogir Tahîr Tewqîf tev alîkarê wanê hemiyan semedî ber amedekirina ev konferansa gêşûgiran û mîhmandariyekî bijarte zor spas bo we spaskarim cardin bo müşterîk îştirakarî hevalên lêkolînerên çarçeveyê Dunyayê hatin îştirakî bir konferansê kirin û bo xatirî tarîxa Kurd û Kurdistan bo xatirî xevatî tarîxa Kurd û Kurdistan spaskarim ji bo wan ez ê zêtirîn zêde ser mijarek taybet beşek tarîx ez ê neaxivim ême ez ê ser müşkilek nivîskariya tarîxa Kurd qaylim çend tişta bêjim zêde ve aciz nekim bi Kurdî مشکلاتی me یەکەم ئەوە ku em mesela vî salonê da jî ez dibêjim salon bi mana Tirkî çünkü Kurdiya me beşekî me heremekî me binê tesîra zimanê Tirkî da ye baxusûs ez qaylim Tirkî jî nav da biaxivim bixeftînim beşek me tesîra zimanê Farisî beşek me tesîra zimanê Erebî da û ev dîroknasî Kurd xebatkarî dîroknasî Kurd lêkolînerî dîroknasî Kurd em ji berhemê hev fehm nakin bê werger bê ferheng çara me niye ku em ji hev fehm bikin zimanê me tarîxî me edebiyatî me bi sê tîpan tîpê Erebî tîpê Latînî û tîpê Kirîlî hatiye nivîsandin cardin kêmanî em bi çar şêwan diaxivin û dinivîsînin semedî wî mecala me niye yani ev derfetekî gelek zor bo me girîng e bo nivîskariya tarîxa Kurd nivîskariya tarîxa Kurd pêşketina ne nivîskariya tarîxa Kurd pêşketina nivîskariya edebiyata Kurd tarîxa Kurd siyaset medariya Kurd hemî bi yek tiştekî mümkün e ewî jî bi hempariya yekem ew ku herf yani bi tîpê yekem bi tîpê hempar em hevra binivîsînin welatî Çîn bi milyara însan dijîn
به هفته زمانی دا آخبن بلام به یک زمانی دنویسینن به یک زمانی هفهم دکن سمدوی او آستن کی گلک گرانه بومه ancak çareseriya via deshelati harami Kurdistan, hükümeti harami Kurdistan u zaningahı harami Kurdistan dest bidin hev, akademisyeni duri Kurdistan, deri Kurdistan evici dest bidin wan, servya xevatek nûçe be, hempariya zaman u hempariya tipan bome peyviste beri her tişti. کێشایە مەیە دودیا ئەوەکو مەسەلا هێجا ئانسیکلۆپەدی مەی کورد سەروی ناتیە خەفتاندن یعنی بۆ مە ئانسیکلۆپەدی کورد بەربەری هەر تشتیە بۆ چێ بۆ چافکانیەک بۆ لێکۆلینەران چافکانیەک بۆ گوێنجان بۆ منداڵی مە بۆ زارۆکی مە بۆ محیبی کورد ئانسیکلۆپەدیەک بۆ مە پێشتری هەر تشتی لازمه کو وره آفراندن بو وی خوات لازمه بو بیا مجلس کمیسیونک وره چیکرن ناف چارپرچه کردستان نا چارچوی دنیای دا اکادمیسیانی کرد ورن گل هف دور نه دورا بریه دورا زوم و دیجیتال و امکارن به هفرا به 1000 کیلومتر دوری هفن جهورا با آخفن جهورا بنویسینن ام دکارن به هفرا بخفتن دست بدن هف دستگی بدن هف و انسیکلوپدیه کی کرد وره آفراندنه کیمانی کی زف زیده جبو تاریخ ادبیاتا کرده مشکلات سیم اوه که بو ما ام اردنیگارا تاریخ کرد نزانن یعنی به تورکی دبیجم یعنی جغرافیا تاریخی کرد ام زیده آگاهدار نن ما مستایمش خراسان هاتیه بله بحثا کردی خراسان جی کرانا کردی خراسان بحثا کردی خراسانی ایرو قوچان و ایدن همی امارتا چمیش گزک چویه ویداری ام دزانن دورا چالدران چون واتر چویه بله بس جغرافیا کرد نه ایرو کردی تیدا رونشتن کردستانه جغرافیا تاریخا کرد باشوری هزار حتی استانبوله یعنی کرد کدری رودنن رونشتوانن دستهلاتیوان کدری چه بویا تأثیر کلتورا وان کدری چه بویا گرگا سروی جغرافی ام بخفتن مثلا بری 1500 ام بویهیان ناسن بویهی کردن بلام ام نزانن کردن مسافری ام نزانن کینن کنگری ام نزانن کینن دوری شدادیان کنگریان مسافریان اویانا همی جغرافیا بحر هزار دا جنوبی بحر هزار دا اویانا دولت دستهلاس بون دولت وان هبون میرکی وان هبون سر وانا هیجا خبات زیترین ناتیه چیکرن تو دی روگناسک لیکولینه را کرد حتی ایرو سر ببهیان خبات چی نکریه mesela bevêhiyan Kurdîtiya bevêhiyan em bi dîrokrasî tarîxvanî Kurdî pêşketî îlber ortaylên pê hesyan ku got ew coğrafya behrê hezar coğrafyekî Kurdî ye nimûnî wî kilamê me da jî heye bi dengbêjan da mesela Şakiroyê navdar dibêje ku mala bavê min talan danî ji Îranê ji Turanê talan مابینا دو دوره دا ancak مرو بکاره her devereki talane bine. Cardeci menzil gereka dü roca zetir ne be ku hasb بکاربن خلاص بکن. سمدی وی اف devera مزدکن ایرو احتمال کو او devera راوای مدده کو او devera خراسان نیشابور مشهد مازندران گیلان اویا اف جغرافیا کردا بومه حجازی برزای ام نزانن ام سر نخفتینه اف سه کشه گلک مهم بو تاریخا کرد بو پیشکتنا نویسکاریا تاریخا کرد بو ما گلک پیوسته ام سر بخفتن سر وانا غیرت کش بن غیرت بکن و برهمینو درکب ارته ام به ورگران به فرهنگ و جهف فهم بکن دیروگاه و بنویسینن زور سپاس
تشکر دکم سپاسکارم بو و حرمتکارم بو و احترام استاخ بن ان شاء الله جلك ممنون سپاس بو ترجمه مستا محمود بو آگهیت داینما از جارک ایتر سپاسیا هر سه رنجوانن اوی رنجتنت کم دکتور عبدالباسط سیدا و دکتور علی رحمتی و دکتور بخشان صابر و دکتور عثمان احمد و ما مستای هجای و کلار محمود یورکلی من بو من او هاتی جيك یا هاتی جيكو ما حسك ما هندك بسيار و تشوار گردبان بس مخابن دمي ما ديف پروگرامی گلک در باز بو بر هندی اس چد بد اس نشم چه بسیار ورگرم از دی مجبور مهما یکسر از سپاسیت ما مستایا بدمانا و اوی رنشتنی بدمایی بینو از دخواز لیبورینت کم هکایی که بسیار اکتش تکهبتن از دخوازش هجا دکتر ناظم سلیمان سروک زانکوی کم بلا کرم کتن بلکه رزیدان پیشکشی آماده بوید ما بکت فرمو مستا أفا بله بلى باشه دکتر بخشان اولش خم دکتر بله ببخشینن زمنان از ببیجم من سلسله که کرد خراسانه زمانی که کوچ بربونه به نام سلسله افشار که ناداشا اصلی کرد خراسانه که اب کتاب یک پرتوک قرار ایشالله تو دو هیوه چاپا انشالله اود کتاب پاشکا دیگه هدسته ما باشه مستگن دکتر اولش بله بله دکتر خازش دكتور عبد الرزاق عبد الفتاح كما مصطفى فرمو ضد ريت الجرامي تاع بيشكش في الكلام كي دكتور عندك دكتور فرمو دكتور محمود فرمو مصطفى
دماین ویاد و اگهدار بکم کو خارنا فراوینیا خارنگه ها چراخان بو زایناوه زور سپاس